نەخۆشی هیمۆفیلیا و خوێنبەربوونی بۆ ماوەی بێکێن نەخۆشیەکانی خوێن ئەژمار دەکرێت. کەسانی توشبوو بە هیمۆفیلیا بەهۆی کەمی فاکتەری مێینی خوێنەوە جیاواز لە کەسانی ئاسایی لە کاتی خوێنبەربووندا بۆ ماوەیەکی درێژتر دووچاری خوێنبەربوون دەبن. 13 فاکتەر هەیە لە خوێنەکە کاتێک کە ئینسان خوێنی بەرەوێ ئەو 13 فاکتەرە بنەهۆی گیرسانەوەی خوێن. لەم کەسانەیە کە پێیان دەڵێن نەخۆشی هیمۆفیلیان هەیە کەمی فاکتەر 8یان هەیە بۆ هۆیەوە ئەو کەسە لە خۆیەوە تووشی خوێنبەربوو نەبێ یاخود ئەگەر خوێنی بەربێ درەنگە گیرسێتەوە. جۆرێکتری هەیە پێڵێن جۆری هیمۆفیلیای بی کە با بڵێن بەهۆی فاکتەری نۆ هەیە. ئەما نەخۆشیە کە بەربڵاوە لە هەموو دنیایە بە هۆی ڕەگەزی مێەوە ئەگوازرێتەوە بۆ نێر، یعنی کەواتە مێیەکان تەنها هەڵگرە بن ڕەگەزی نێر زیاتر نەخۆشیەکەی تیا دەرەکەوێ. ڕێنماییمان بۆ نەخۆشیەکانی هیمۆفیلیا ئەوەیە هەر کاتێک کە هەستیان بە ئازار کرد لە هەر جومگەیەکە یاخود ئاسانی هەر جومگەیەک خێرا بێن بۆ نەخۆشخانە بۆ ئەوی چارەسەری فاکتەر وەربگرن، چونکە هەموو بوونی ئازارێک یعنی مانای ئەوەی کە خوێنبەربوون هەیە. ئەمە خاڵە. خاڵی دووەمیان هەر نەخۆشێک پێویستی بە هەر پرۆسیجەرێک بۆ عملیاتێک بۆ بێ پزیشکی پسپۆری لە ئادار بکرێتەوە. دووەم دەرزی بە سمت بەی شێوەیەک بەکارنێنن. سێیەمیان حەبی ئازاری وەکو پرۆفین و ئەسپرین و ڤۆڵتارین و ئیندۆسید و ئەم دەرمانانەی کە بۆ ئازار شکێن بەکاری نابێ بەکاری بێنێ دانچێشان ئەبێ دکتۆر ئاگای لێ بخەتە نەکردن ئەبێ پزیشکی پسپۆر ئاگای لێ بێت و چارەسەر بکرێت. بەپێی زانیارە پزیشکەکان هیمۆفیلیا سێ جۆری هەیە کە بڵاوترینیان هیمۆفیلیای جۆری ئەیە کە بەهۆی کەمی فاکتەری 8ەوە نزیکەی 1.5 بۆ 10,000 منداڵی تازە لەدایک بوو لە ڕەگەزی نێر تووشی ئەم جۆرە دەبن. ژمارە ئەو نەخۆشانەی کە لە نەخۆشخانەی هیوا تۆمارکراون بە سەرجەم نزیکەی 8,000 نەخۆشمانەیە بە هەموو جۆرەکانی نەخۆشیەکانی خوێنەوە بە پێکاتەکان بەشێک لەو نەخۆشانەش کە هیمۆفیلیانێ نسبیان نزیکی 100 نەخۆشیەکە بێت کە لە نەخۆشخانەی هیوا لای ئێمە تۆمارکراون. جێی ئاماژەکردنا لە ڕۆژی جیهانی هیمۆفیلیادا لە نەخۆشخانەی هیوا لە شاری سلێمانی لە مەراسیمێکدا و لەلایەن چەند پزیشکێکی پسپۆرەوە چەندین زانیاری و ڕێنمایی بە نەخۆشی هیمۆفیلیا خرایان ڕوو. بەڕێوەبەری نەخۆشخانەی هیواش لە وتەیەکیدا ڕایگەیاند لە نەخۆشخانەکەیاندا چارەسەری پێویست بە توشبووانی نەخۆشی هیمۆفیلیا دەکرێت. یەشو ئەحمەد، کەناڵی کوردسات، سلێمانی.